Salta Neve Barrazan, Ankomar Abdullah, Le Presentation de Alakul Tandem, Bu Basker Deni, Kemi Le Virusi COVID-19, و بو داتاني كورما قلتو لك الجراف. لير داخل صدق إن لسر شويني سرتي فيروسي كورونا لشوا سري هل دعو صالة كي تشامبو باشان دين باسي الرجاكي دكين الرجاكا بجمارة باشان دين جرافيك بي بو دكيشين لسان ولاتي وري تقرينو داتاني كهامانا دواتر هر امزامكشي بقراب نشان لدين سرتا دین باسه کی کووید 19 دا کوم ځای کووید 19 چیه کووید 19 نسره او کورونا وایروس کله خیسانی ګوري وایروس کانو یک کله کار کنه خوشی و کووید 19 وکو پیر شوټر ل مروایتی دا شته کی نو یو پشت باز نه کراونه سسپندرا تیم باسی او شوینه دکین که و یکم شوین بو که ویروس که چیده در کتو اویش بریتی بو لشاری ووهان لچین سالی 2019 مانگی دیسمبر بو او ویروس رو مواده که در کود کامال زیانی ها بو و لگل هنده سودش ولو زیانکانی زورتر بو هنده اگل زیانکانی باز دکین بانمونه بریتی بو لکم بونوی خواردن پروژه کارساتی گوری درست کرد دوایا و یکی تل زیانکانی بریتی بولا دخصنی قطع خانکان که امش بوا هوی دوکوتنی پرورده ای و جماره یکی زور لکمپانیا کنش کس یعنی نه لبواری ده هاتو آبوری ده و بوا هوی لدزدانی چندین ایشی فرمانبر لشوینه گشتی کنده هنی لسودکانیشی بریتی بولای که لو ماوی ده و ویروس الله با خالقی نه تو اینمش نداره لما اج داش جینگا پاکر بو بهای بکرنی نه نیو تومبیل ویش نکرنی کار کفن و هر بو بو هوی اوی خالق ل لما ایدا ک نه تو اینمش نه دره بو هوی زیادونی پیوند سوز داری کن ویروس که دتوانه بو ماوی چن یگان اهر دتوانید لسش تک بین تو که بیگیم بید یعنی زندونه بید بلایم بله بویم لسر اوشتانه دتوانی لسر پلاستیک و پولا با ماوی سی روش بمینه تو و لسر کارتونیش دتوانی روش یک کم تر بجید و لسر مسیج نتوانی زیادر ل چند ساعت اک بمینه تو چوار ساعت اک بزندوی بمینه تو او کسانه چین که مترسیان زیادره همو کسی که دتوانیم بلین لهمو تمن یک ده مترسی هیا بلان زیادتر چین او کسانه که بردوام روزانه و سالانه و منگانه درمان ورده گرم به هوی نخوشی و برم نه کسی که نخوشی دلی ها بید یا کسی شکری هیا یعنی او کسانی که نخوشی درشخان یعنی او کسانان که مترسی زیادر یعنی لسره و هوی ویروسی کورونا در هاتوین داتا یک من هنو که لچواری منگی هشتی سالی 2020 داتا که بجیره داتای هشت ولاتا رژه توشمونی جاری کردوا پشان رژه چگونو رژه مردن بشه و یک ل ولایت گردوگانی امریکا 368,461 کس توش با لو رجی توش بونه 19,522 کسی چک بوتا 10,910 کسی جمرد با ل اسپانیش 136,675 کس توش با لو رجی توش بونه 40,437 کسی چک بوتا 13,331 کسی مردون ل ایتالیاش 132,538 کس توش با لو رجی توش بونه 22,838 کس
چاکبووەتەوە 16,523 کەسیش مردون. لە ئەلمانیاش 103,375 کەس توش بووە، لەو ڕێژەی توش بوونە 25,280 کەسی چاکبووەتەوە، 1810 کەسیش کوشتووە. لە چینیش 81,640 کەس توش بووە، لەو ڕێژەی توش بوونە 7,147 کەس ڕزگاری بووە، 3,331 کەسیش مردون. بەهەمانشێوە لە فەرەنسا و ئێران و بەریتانیاش ڕێژەکانی چاکبوونەوە و توشبوون و مردنمان وەرگرتووە. لەو سلایدی پێشووتر باسی ئەو داتایانەمان کرد کە لە ساڵی 2020 وەرگیرا بوو، داتای 8 وڵات بوو. لەو 8 وڵاتە هاتووین داتای 4 وڵاتمان هێناوە کە بریتین لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا، ئیسپانیا، چین و ئێران. لەو 4 وڵاتەدا هاتووین گرافێکمان بۆ کێشەوە بۆ داتاکانی کە سەیری گرافەکە بکەین، سێ ڕەنگ دەبینین: شین و پرتەقاڵی و ڕەساسی. شینەکە ڕێژەی توشبوونەکەیە، پرتەقاڵیەکە ڕێژەی چاکبوونەوەکەی و ڕەساسیەکە ڕێژەی مردنە. گەر سەیری ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بکەین، دەبینین ڕێژە توشبوونەکە بە شینەکە دیاریمان کرد لە 350,000 بەرەوسەرەوەیە، کە بە خۆی ڕێژەکەی 367,461 کەس توش بووە. ڕێژەی چاکبوونەوەکەی بە ڕەنگە پرتەقاڵەکە دیاریمان کردووە کە لە خوار 50,000ەوەیە، کە ڕێژەکەی بۆ خۆی 19,522 کەس بوو چاکبووە. ڕەنگە ڕەساسیەکەش کە ڕێژەی مردنەکەیە، ئەویش بە هەمانشێوە لە خوار 50,000ەوەیە، چونکە ڕێژەی مردنەکەی 10,912 کەس بوو. پاشان گەشەی وڵاتی ئیسپانیا گەین، ڕەنگە شینەکە لەسەر و 100,000 و لە خوار 150,000ە، چونکە ڕێژەی توشبوونەکەی 136,675 کەس بوو. وە ڕێژەی چاکبوونەوەکەی کە ڕەنگە پرتەقاڵیەکەیە لە خوار 50,000ەوەیە، کە بۆ خۆی ڕێژەکەی 40,437 کەس بوو. و ڕەنگە ڕەساسیەکەشی ڕێژەی مردنەکەیە کە لە خوار 50,000ەوەیە، چونکە ڕێژەکەی 13,341 کەس بوو. و سەیر وڵاتی چین کەین، ڕێژەی توشبوونەکەی لە خوار 100,000ەوەیە و سەر و 50,000ەوەیە، چونکە ڕێژەی توشبوونەکەی 81,740 کەس بوو. ڕەنگە پرتەقاڵەکە کە ڕێژەی چاکبوونەوەیە، ئەویشیان لە خوار 100,000ەوەیە و لە سەرووی 50,000ەوەیە، چونکە ڕێژەی چاکبوونەوەکەی 75,160 کەس بوو. و ڕێژەی مردنەکەشی لە خوار 50,000ەوەیە و لە سەرووی سفرەوەیە، چونکە ڕێژەی مردنەکەی 3,331 کەس بوو. و وڵاتی ئێرانیش گەشەیری گەین لە 50,000ەوە نزیکە ڕێژەکەی سەر و 50,000ە، چونکە ڕێژەکەی 6,500 کەسە. و ڕێژەی چاکبوونەوەکەشی لە سەر و سفرەوە لە خوار 50,000ەوەیە، چونکە ڕێژەکەی 24,236 کەس بوو. و ڕێژەی مردنەکەشی 3,739 کەس بوو. و لێرەش داهاتینە کۆتایی پریزنتیشنەکەمان. سپاس بۆ ئەوەی تا ئێستا گوێگرمان بوو.